زۆر مەمنوعە. خاوەنی بیرۆکەکەیە. دوای تاوتوێکردنی بیرۆکەکەی لەگەڵ نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان دەیباتە لای سەرۆک بارزانی و ئەویش وەڵامی دەداتەوە، دەڵێ ئەم بیرۆکەیە بۆ خۆی شۆڕشێکە. لێرە بە دواوە پشتیوانی بەیەزی سەرۆک بارزانی بە کۆکردنەوەی بەڵگەنامە و هەزاران بەڵگەنامەیان لەسەر کورد و شۆڕشەکان دەست دەکەوێت. ئیدی دوای پێداچوونەوە بە بەڵگەکان دەست بە نووسینەوە دەکەن. هەنگاوی یەکەم ئەم شەش بەرهەمەیە، کە ئەم شەش بەرهەمانە بەناونیشانی زنجیرەیە کتێبی پرۆژەی دۆکۆمنتاری شۆڕشەکانی بارزان کە دوو لەو کتێبانە وەرگێڕاونەتە سەر زمانی فارسی. ئێستا حەفجر لە کتێبەکان نووسیاوە و بەڵام دەیان هەزار سەند و بەڵگەمان کۆ کردووە. تۆ ئینشاڵا لە ئایندا کتێبانێکی تریش بەدوایە تێت. ئەکێ لە کێشەکانی بزووتنەوەی ڕزگاری خوازی کوردستان ئەوەیە لە تاریخ دەرسمان وەرنەگرتووە. ئەگەر لە تاریخ دەرس بگرین، تاریخی خۆما بخوێنین و دەوروبەرەکەما بخوێن و تاریخی میلەتان بخوێنینەوە، تەبیعەتەن نەقشە ڕێگاگە دۆزین و بەرەو کوێ بڕوین. هەمووان چاوەڕی هاتنی سەرۆک بارزانی. دواتر پرۆژەی ناساندن و بڵاوکردنەوەی زنجیرە کتێبی پرۆژەی دۆکۆمنتاری شۆڕشەکانی بارزان ڕادەگەیەنرێت. ئەم زنجیرە کتێبە سمبولی مەزنی بزاوی ڕزگاری خوازانی کوردستان شێخ عەبدوسەلامی بارزانی و شێخ ئەحمەدی بارزانی و مەلا مستەفای بارزانیە. بە یەکەوە بە پشتبەستن بە هەزاران بەڵگەنامەی ئەرشیفی ئێرانی و عوسمانی ئەنجام دراون و ڕاستی شۆڕشەکانی بارزان لەم بەڵگەنامانە کراوەتە کتێب. سەرپەرشتیاری پرۆژەکە دەڵێ ئەوە قۆناغیەکەمە و چەندین کتێبی دیکەی بەڵگەنامەی چاپ دەکەن و دەبێت لە مەودا خۆمان مێژووی خۆمان بنووسینەوە. کتێبەکانی کێکان لەبارەی شێخ عەبدوسەلامی بارزانی لە بەڵگەنامەکانی ئێران و عوسمانیدا بە هەردوو زمانی کوردی و فارسیە. کتێبێکی تریان شێخ ئەحمەدی بارزانی لە بەڵگەنامەکانی ئێراندایە، ئەویشان بە هەردوو زمانی کوردی و فارسیە. کتێبێکی تر بارزانی مستەفا لە بەڵگەنامەکانی ئێراندا بە زمانی فارسیە، هەروەها مەلا مستەفای بارزانی لە ڕۆژنامەکانی ئێراندا بە زمانی کوردی. بە بەڵگە و دۆکۆمێنت مێژووی ڕاستەقینەی شۆڕشەکانی بارزانیان سەلماندووە و بە تایبەت هەرسێ سمبولی شۆڕشەکان توانویانە شۆڕشەکانی بارزان بکەنە شۆڕشی نەتەوەیی. بۆم زنجیرە کتێبە زیاتر لە 5 ساڵە گەڕان بە شوێن دۆکۆمێنت و بەڵگەکان بەردەوام بووە. لە ئەنجام سەدان هەزار بەڵگەی دیکە دەوزراونەتەوە بڕیارە ئەوانیش بکرێنە کتێب. دوای ناساندنی ئەم زنجیرە کتێبە بڕیارە لەم زیکانە لە تارانی پایتەختی ئێرانیش مەراسیمێک بۆ ناساندن و بڵاوکردنەوەی ئەم زنجیرە کتێبانە ئەنجام بدرێت. خۆشمەسەدەق کوردستان 24 هەولێر.